کۆمەڵی ڕووناکبیری و کۆمەڵایەتی یارستان مەراسیمێکی بۆ چلەی ماتەمینی هەشت شەهید و ڕێزلێنانی ژمارەیەک برینداری کاکەی ڕێخست کە لە پێناو پاراستنی کەرکووک لە ڕووداوەکانی 21 ئۆکتۆبەر بە دەست تیرۆریستانی داعش شەهید و بریندار بوون کە سوکاری شەهیدانیش داوا دەکەن گرنگییان پێ بدرێت. 21دا کە تیرۆریستانی داعش هێرشیان کردە سەر کەرکووک بە کاکەیەکان ئەلێرێشا لە قوربانیدان و بەرخوردان پشتی شێریان بەرکەوتووە هەشت شەهید و یانزە بریندار بەخشیە کەرکووک و کەرکووچیەکان. داواکاری ئێمە هەر ئەوەنەکەیە هەموو لایەنەکان بەس ئەوەنەکە چاویان لە مناڵ کە سوکاری شەهیدان بوون هیچترینە. من وەکو برا شەهیدێک فەخرەکەم بە شەهید بوونی براکەم، سەربەرزیە بۆ هەموو کورد، بۆ هەموو کوردستان، بۆ کەرکووک. بەشێک لە کەسایەتیەکانی کاکەی نیگەرانن لەوەی تا ئێستا هیچ مافێکیان بەدەست نەهێناوە و لە ماوەی ڕابردوو یەکێتی و پارتی بۆ مەرامی حزبی خۆیان کاکەیەکانیان بەکار هێناوە و لە بەرامبەریشدا هیچ گرنگییەکیان پێنەداون، بۆیە ئێستا بە کاتی گونجاو دەزانن بۆ ئەوەی کاکەیەکان ناو ماڵی خۆیان ڕێک بخەنەوە. حکومەت ئاوری لە پێداویستەکانی کەسوکاری شەهیدان نەداوە و ڕێزیشی لە کەسوکاری شەهیدان نەداوە. حکومەت و بەتایبەت ئەو دوو لایەنە بەردەوام هەوڵی بە کۆیلەکردنی هاوڵاتیان داوە، ئەو هاوڵاتیانەی کە کۆیلەی ئەمان نەبن، ئەو کەسوکاری شەهیدانی کە کۆیلەی ئەمان نەبن، ڕێزیان لێناگیرێت، ئاوریان لێنادرێتەوە. ئەوە نەکراوە بەڕاستی شایستی وشەی شەهید بێت. بەڵام ڕەنگە تۆزێ هەندی هاوکاری بچووک بەم لاولایەنە خۆ حزبەکان دەستی هاوکاریان بۆ شەهیدە کاکەکان و شەهیدەکانی ئەم شارە درێژ کردووە. بەڵام مەسەن لە ڕووی ئەوەیە کە مەسەن پارتی زەویان بۆ دابین بکرێت، لە ڕووی ئەوە نازیان پێ بدرێت، لە ڕووی ئەوە باری تەندروستی بابڵین نەفسیان چارەسەر بکرێت، ئەوە نەکراوە. کاکەیەکان کە زۆربەیان دانیشتووی هەرێمی کوردستانن و بەشێکیشیان لە ناوچەکانی دیکەی عێراق بڵاو بوونێتەوە، لە ماوەی ڕابردوو بەهۆی کوردبوون و بیروبۆچوونەکانیانەوە بوونەتە ئامانجی گروپە تیرۆریستیەکان و تەنها لە سنووری پارێزگای کەرکووک لە ساڵی 2023 بە پێی ئامارە نافەرمیەکان نزیکەی 150 شەهید و سەدان برینداریان هەیە. بەڵام نیگەرانن لەوەی تا ئێستا هیچ مافێکیان بەدەست نەهێناوە و وەک پێویست ئاوەڕ لە ژیانی کەسوکاری شەهیدانیان نەدراوەتەوە. وریا کاکەکەێریان کەرکووک.